گرنگی و باخی پیگەی هەرێمی کوردستان و بەتایبەت شاری سلێمانی لە ڕووی ئابووری و بازارکردنی بەرهەمەنێ خۆی و بیانیەکانەوە دەرفەتی زیاتر بە جوڵەی بازار و ڕەخساندنی هەلی کار دەدات بۆ ناوچەکە و بگرە جیهانیش. لە سلێمانی ساڵانە چەندین پێشەنگای نێوخۆی و بیانی بەڕووی بازرگانان و سەرمایەداران و هاوڵاتیاندا دەکرێتەوە کە ئەمەش دەبێتە پردی پەیوەندی کۆمپانیا نێوخۆی و بیانیەکان و باشترین دەروازەی ناساندن و بازارکردنی کە سەرنجامەکەی ناساندن بە تەکنەلۆژیای سەردەم و ئاڵوگۆڕی بازرگانی لێ دەکەوێتەوە. لە ساڵی ڕابردووە چەندین جۆر پێشەنگای لەم پێشنگای نێودەوڵەتی سلێمانی کراوە مە خۆی لە خۆیە بەهایەکی زۆر گرنگی ئەوە دەریە خات کە پارێزگای سلێمانی بە تایبەتی هەم لە ڕووی بازرگانیەوە گرنگە شوێنی جوگرافیەکەی و هەم دانیشتوانەکەی و هەم کۆمپانیا و بازرگانی و ژووری بازرگانی و هەموو ئەو بابتانی کە حکوومەتی هەرێمی کوردستان لە سنووری پارێزگای سلێمانی گرنجیەکی تەواوی داوە بە پەیوەندیەکانی نێوان پارێزگای سلێمانی و وڵاتانی دراوسێ بەگشتی و دنیای دەرەوەش بە هەمان شێوکردنەوەی ئەم پێشنگانە سوودێکی گشتی ئەبێ بۆ هەرێمی کوردستان چ بۆ عراق بەتایبەتی بۆ شاری سلێمانی. ئەم پێشنگانە هەموو ساڵێ کە ئەم کاڵانە یەت تازەترین کاڵایەتە ئەم پێشنگانەوە کە هاوڵاتی ئەتوانن سوودی لێبین وە بازرگانەکان ئەتوانن سوودی لێبین کە بتوانن وەکالاتی تیجارەکان وەرگرن بۆ عراق لەم پێشنگایەوە لە ڕووی ئابووری سوودێکی گشتیەیە کۆی ئەمە کۆمەڵی خەڵکی زۆر هاتوتە ئەم پێشنگایەوە هەم لە خواروی عراقەوە دێن هەن لە کۆماری ئیسلامیەوە دێن کەتوان لە ڕووی ئابووری بۆ شاری سلێمانی سوودێکی گشتی بێ بە عام بۆ هەموو کەسێک. کردنەوەی ئەم جۆرە پێشنگایانە لەگەڵ ئەوەی دەبێتە بازارێکی فراوان لە شوێنێکی دیاری کراودا بازارێکیش دەبێت بۆ نمایشکردن و فرۆشتن و لێکتێگەیشتن و پێگەیشتن و ڕێککەوتنی نێوان کۆمپانیا و بازرگانان و شوێنی دابینکردنی پێویستیەکانی ژیانی هاوڵاتیان کە دوجار سوودمەندی یەکەم هەر هاوڵاتیان خۆیان دەبن و لە ڕێیەوە بژاندنەوەی ئابووری تاکی لە وڵاتدا لێدێتە ئارەوە. کردنەوەی ئەم جۆرە پێشنگانە ئەتوانێت پردێکی پەیوەندی ڕاستە و خۆ بێ لە بینی بازرگانان و هاوڵاتیانی ئێمە و ئەو کۆمپانیا و بەرهێنانی کە لە کۆماری ئیسلامی ئێرانەوە کاڵا ئەنێرن بۆ ئێمە و ئەکرێ لێرەوە کۆمەڵێک گرێبەست و پەیوەندی بازرگانی دروست بکرێت کە بۆ بوژانەوە و بەگەڕخستنی هەلی کار گرنگی خۆی هەیە. کردنەوەی پێشنگا بەڕاستی گرنگیەکی زۆر زۆری هەیە هەم لە ڕووی ئابووریەوە لە ڕووی ناساندنی و کۆمپانیانکەوە بەشداریەکەن لە پیشنگاکە ئەبێتە هۆی ئەوەی کەوا نزیکەرەوەیە کە بێ بۆ تۆ لە جیاتی ئەوەی کەوا بڕۆیت لە ئەو وڵاتانە بگەڕیت بە دوای کۆمپانیای ئەو کۆمپانیانی کەوا تۆ بتوێت کاری لەگەڵاکەی کۆمپانیەکان لێرە ئەناسێنێبێتەوە. ئەگەر کردنەوەی ئەم جۆرە پێشنگایانە لە ڕووە ئابووریەکەیەوە جووڵەیەکی دیکە بەبەر سەرمایەداران و بازرگانان بداتەوە و چەندین گرێبەستی بازرگانی لەم چوارچێوەیەدا ئیمزا بکرێن، ئاوا کرانەوەیەکی دیکەی هەرێمی کوردستان و سلێمانیش دەبێت بە ڕووی وڵاتانی هەرێمی و جیهانی لە ڕووی کۆمەڵایەتی و ئابووری و کلتوریشەوە. گۆران سەید نووری، گەلی کوردستان، سلێمانی.